تەبعەن بۆ ئەو کەسانەی کە لە یەکەمەوە لەگەڵ من نین لە channel، یانیش ڤیدیۆ کۆنەکانمیان نەدیتەوە بەس لەگەڵ من، من کاتی خۆی کە ڤیدیۆم دروست دەکرد لە سەرەتاکان کە ڤیدیۆیەکانم بە جدی کە بخۆم تەماشای خۆم دەکەم ئێستا، نازانم ئەمنیان ترساند بوو کە ئەو ڤیدیۆیانم record دەکرد یان بە شێوەیەک بیرم لە چی دەکرد ئەو ڤیدیۆیان. تەبعەن ڤیدیۆیەکانم زۆربەی مۆبایل record دەکرد بە کامێرای پێشەوەی مۆبایلی کە خراپتر بۆی بتوانم خۆم بینم کە کاتێک قسە دەکەم لە بەرەوەی لە شاشەکە. لەما کاتدا lighting م خراپ بوو، هەمان کات دەنگم خراپ بوو. ئێستاش دەنگم خراپە، باش نییە بۆ کەسانێک کە لە comment بۆم دەنووسن، بەس دەنگیش بەرە بەرە باشتر دەکەم. بەس ئێستا quality ڤیدیۆیەکانم لە بەرەوەی ئێستا بە کامێرێکی باشتر record دەکەم. لە داهاتوو ئیشاڵە ئەو کامێرەش باشتر دەکەم، دەیکەمە دوو کامێرا و لەمان کاتە ستودیۆکەم بەس ئەو background ەی هەوڵ دەدەم background ەکەی بکەمە چەند دەرەجەیەک. ئێستاوە بۆ نمونە 90 دەرەجەیە، 80 دەرەجەیە، چەند ئەوانەی کە لە mathematics زیرەکن ئەو کار بیکەمە بۆ نمونە 365 دەرەجە بۆی خەڵک بێزار نەبی کە بەس تەماشای من دەکەم لێ دانیشتیم. هەروە ڤیدیۆی تازە، ڤیدیۆی داهاتوش هەوڵ دەدەم. هەندێک ڤیدیۆ هەیە بەس ئەتا ئێستا ڕێک نەکەوتیە لەبەر مەشغولی دەوام و یان ڕێک نەکەوتنی ئەو کەسانەی کە مەفروزە ڤیدیۆیان لەسەر لەگەڵ بکەم و لەسەریان بکەم و یان لەسەر ئەو شتانەی کە پێویستەکە بیکەم لە دەرەوەی ستۆدیۆ کە تا ئێستا ڕێک نەکەوتووە، چونکە بەڵێنم پێدابوون و هەروە بەڵێنێکی خۆم دینمە جێگا. بەس ئێستا شتێکی تر هەیە کە ئێستا هەوڵ دەدەم بۆ ڤیدیۆیەکانم. ئێستا خەریکی ئەوەیمە کە کۆرسێکی professional ی بەقوت وەردەگرم لەسەر Adobe Premiere Pro، کە ئەویش یەکێکە لە بەرنامە و بەرنامە بەقوتەکانی ئەوەی کە حتا لە هۆڵیوودیش بەکاردێ بۆ مۆنتازکردنی فیلم و زنجیرە و شتی وایە. من ئەتا ئێستا ئەو ڤیدیۆیانەی کە دەیبینن مۆنتازی دەکەم بە تقریبا بە iPad، بە تابلێتەکی مواسفاتی ئەتیادی کەم. بۆیە دەمەوێت quality چۆن ڤیدیۆەکانم بەرەو پێش بردووە، quality content ەکانم زیاتر بردووە و زیاتر هەوڵ دەدەم لە هەموو پلاتفۆرمەکان active بم لەگەڵتان و لە هەمووی بەرەو پێشی ببم. هەوڵ دەدەم ئێستا کە خەریکی کۆرسی وەرگرتنی Adobe Premiere م کە دوورکەمەوە لە iPad، ئیلا بۆ حالەتی فریا کەوتنی emergency بتوانم ئەو iPad بەکاربینم بۆ مۆنتازکردنی ڤیدیۆکان. دەمەوێت quality مۆنتازەکەش بەرزکەمەوە، quality کەشی بکەمە ئاستێک کە ڕکابەری سەرسەختی channel ەکانی تریش بێ، وەکو channel ەکانی تر بێ. چونکە پلانی من وایە تا کۆتایی 2024 زۆرترین شت تاقی دەکەمەوە تا دەگەمە ئەو ئاستەی کە دەزانم چ شتێک باشترینە بۆ ئەو channel ە بۆی لێ بەردەوام بم. لە 2025 تا 2026 هەموو گۆڵ و هەدەف و ئامانج و ئەوم وەیە کە channel ەکەم ببێتە یەکێک لە channel ە هەرە بەقوتەکانی کوردستان و خۆشم بمە یەکێک لەو کەسانەی کە کاریگەریم هەبی لەسەر هەر شتێک کە باسی لێ دەکەم یان ڕای لەسەر دەدەم، یان هەر کۆمپانیایەک لەو کۆمپانیایەکان کە لەو بوارانێک کە من ئیشی لێ دەکەم یان قسەی لێ دەکەم product ێک یان بەرهەمێکی تازە بڵاو دەکاتەوە، هەر دەبی بەناچاری من داوت بک بۆ ئەوەی coverage و تەختیەی ئەو product ە بکەم بۆ ئێوەی خۆشەویست. ئیتر ئێوەش لەبەر ئەوەی بە حکمی ئەوەی سیقەتان و متمانەتان بەڕای من هەیە و دەزانن کە من لە چ ئاستێک و لە چ بوارێک بۆ شتەکان دەڕۆم و بە شێوازێک باسی شتەکان دەکەم، بۆیە دەتانەوێت بەو تەکنیکە و بەو ستایلی کە من باسی شتێک دەکەم بەو شتە باسی پێداچوونەوە یان ڕای خۆم بدەم لەسەر ئەو product ەی کە لە ساڵێک لە مانگەکانی داهاتوو دەرەسێتن و کە من داوەتم بۆی تەماشەی بکەم و ڕای خۆمتان پێ بڵێم، نەک مجرد ئەوەی من دەچمە وێندەر و مەجموعە ڤیدیۆیەک تەسویر بکەم و دابنێم. نازانم تا ئێستا هەموو هەدەفەکانم تا حدێک وازحە بۆتان. ئیتر ئەگەر ئێوە لەگەڵم بن، یارمەتیم دەن بۆی بتوانم بەردەوام بم لەو هەدەفانەی کە دامناوە و زیاتر پێداگری لێ بکەم و زیاتر خێرایی زیاد کەم بۆی بە کاتێکی کەمتر بگەم ئەو هەدەفانە، باوەڕکەن channel ەکە بەرەو ئاستێکی تر دەبم. لەبەرەوەی بە حکمی ئەوەی من خۆم ئیشی خۆم هەیە و لەو channel ە کە ئەوەندەی کە شتیشم لێ دەست ناکەویتن، هەر بگرە لە ئەوەی خۆم لە داهاتی خۆم پارە دەخەمە ناو channel ەکە بۆی channel ەکەی بە قوتتر کەم و بەهێزتر بکەم. ئەم هەموو گۆڵەکەمەوەی ئەو channel ەم کە سبێنێ داهاتی پیا کرد، داهاتەکە نەک بۆی پیا بکاتن بڵێم وەڵای من دەیخەمە گیرفان و نازانم چ و ئەو شتانە، چونکە وەک پێم وتن من سەرچاوی داهاتی خۆم هەیە و بەشیشم دەکا و لێشم زیادە. ئەو داهاتەی کە دێتن بۆم ئەو داهاتە بەکاردێنیم بۆ چاکردنی و بەرەوپێشبردنی quality ئەو channel ە، هەم لە ڕووی مۆنتاج، هەم لە ڕووی ژمارەی ڤیدیۆ، هەم لە ڕووی quality ئەو content ەی بۆتان باس دەکەم، هەم لە ڕووی quality مۆنتاج، هەم لە ڕووی quality خۆم، هەم لە ڕووی quality گرێبەستکردن لەگەڵ چ کۆمپانیای کە پێویستە بۆی ئێوەی ئازیز و خۆشەویست بیبین و بیبەستن. بۆیە لەو channel ە ئەو هەموو. شتانە دەکەم بەو شێوازە بۆ ئەوەی ئێوە هەست بکەن کە ئەوە ماڵی خۆتانە. هەر شتێک من باسم کرد سیقەکی تەواوتان نەبی، لەبەرئەوەی وەک وابی خۆتان بەکارتان هینابی، لەبەرئەوەی سیقەی تەواوتان بەمنە منیش نامەوێ ئەو سیقەیە بە هیچ شێوەیەک لە شێوەکان لەدەست بدەم. بۆیە لێرەوە هەموو ئامانجەکانی خۆمتان بۆ باس کردن. ئێستا ڕوونتر لێم تێدەگەن، باشتر لێم تێدەگەن کە داوای شتێکتان لێ دەکەم کە دەڵێم دەمەوێت channel ەکەم بە زووترین کات گەورە بێ، زۆرترین like و subscribe بۆ من گرینگە. ئێستا لێم تێدەگەن کە هەموو هەدەف و گۆڵەکەی من چییە. ئیشاڵڵا شتی زۆر عەجایب و خۆش بەڕێوەیە و دووبارە خواتان لەگەڵ.